بە ئافتاب ئەدە وەرە قسەی لۆ بکە، وەرە قسەی لۆ بکە، وەرە ئەدە تو سەعای پیکە وەرە بزانمە بە 200 دادەنای بێ زەمیر. نەفت لێرە بە جوملە بە 106 هەزارێت، لۆ لە بەرمیلیش بە 170 هەزار، 75 هەزاری لە سۆمارێ، یعنی 80، 180 هەزار سۆمارێ. لۆ زۆر لۆ تو دانێم، بەرمیل لێرە بە 106 یا، بەرمیل لێرە بە 106 یا دا 75، بە 70. ئەدە وەرە قسەی لۆ بکە، وەرە قسەی لۆ بکە، وەرە ئەدە تو سەعای پیکە وەرە بزانمە بە 200 دادەنای بێ زەمیر. بە سەد کاکە دەگەستەوە مارێ بە 175 هەزاری. نانە زۆرەکەی نارێم، 175 هەزار ستۆ مارێ باشە. نەفتی خاوێن وەڵا دیار نیە، سار دەزانی، سار دەزانی، سار بێە لە بیدایەتەکەی گران دەبی، سارێ لە بیدایەتەکەی گران دەبیت، لە ناوەندەکەی هەرزانێ. با دیار نیە، ساروێ لە ناو دستانێ بارانە هەرزان دەبی، بە عەرز و تەلەبە دەبین، نەفت زۆر دەبی زیاتر دەشتی کەمی گران.